سلام علیکم باش خاتون باش کاکە ئەحواڵت کوا ئەو کچە لۆ هەراتی خوشکم خۆ ناتخۆم کوی باشی هەندێک نایە نێزیکتر لێم تخوا تەندروستیت باشە لەخوای بەزیاد ئیشاڵڵە زۆر زۆر باش خەرچی هەولێرێ خەرچی هەولێرم زۆر خۆش دەوێتن ها دەرێ کوی دەرێ بەتەمای خوای باشە بزانم شوێنەکە تازەیە بکراوەتەوە شوێنێکی زۆر زۆر خۆشە دەمێ بزانم چەند زۆر شیرینیتان هەیە لێرە چتان هەیە بە گشتی؟ وەڵای بە گشتی بیوتی فۆر و ئەوانەمان هەیە بابەتی پاقلاوە و cookies و کرێم و ئەو شتانەمان هەیە بابەتی بەیانیان بابەتی بەیانیان بەڵێ مینی پیتزا و کڕواسۆن و ئاسایی ئەتو بێ دەرێ بێ لای من جوانتر لەسەر شتەکان قسەی بکەین ئەو هەموو شتە خۆشەتان هەیە و نییە ئەوها لە دووریشەوە قسەم لۆ دەکا شتی وا دەبی؟ ناوی بەڕێزت؟ کاک محەمەد بەڵێ. ئێ بابەتی بەیانیان بابەتی ئەوانەیە. بەیانیان ئەوانەمان هەیە، چی؟ پواجای پەنیرمان هەیە، پەتاتەمان هەیە، باشە. ئێ زەیتونمان هەیە، کڕواسۆنمان هەیە، پەنیر و شوکولاتە، بۆرەکی پەنیر و پەتاتەشمان هەیە لەگەڵ مینی پیتزا. ئەوانە هی بەیانیانە. بەڵێ. با بزانم پاقلاوەتان چتان هەیە. پاقلاوەکانیش ئەو بابەتەمان هەیە، هەموو شەریکەی ئیسۆڵە. باشە. لە تورکیای تەڵەب دەکەین دێتن. واتە لێرە دروست نا ناکرێن؟ لێرە دروست ناکرێت. پەنیر و مەبەستم بۆرەک ئەوەکان و لێرانە ئەوەکان دروست دەکرێت. شێفی خۆتان هەیە؟ بەڵێ. شێفەکە کوردە؟ نا سوریە. سوریە. بەڵێ. باشە کۆمەڵێک کێک و شتی جیاوازیشتان هەیە باشە نەزانم 24 کاژمێر ئێرە بەڵێ کراوەتەوە؟ 24 کاژمێر 24 کراوە. کاژمێر بەڵێ. کراوەتەوە. چ شتێک لێرە خەڵک زۆر خواستی لەسەرە؟ بەخوای ئەو بابەتی بەیانیان ئەو موالحانە کێکی عیدی میلادی سەمونی بابەتی زۆر شۆفان باسی شتەکان هەیە تایبەت بە خۆتان بی لە جێی دیکە نەبیتن. بەخوای هەموو لێرکۆانە دروست دەکرێتن. هەموو لێر دروست دەکرێت و تایبەتە بە خۆتان. دەی ئاخۆ دەستتان خۆش بی کاک محمد بزانم پێم خۆشە لە دەرێ دابنیشم شیرۆک و شتەکی خۆشیشتان ئەکەن بخۆم باشە با هەڵبژێرم بزانم چ بخۆم شتی خۆشیان هەیە وەرە لە گەرم وەرە ئەوەیە ناوی چیە چ بخۆم کاکە وەڵاهی. ئەها و چ شتی خۆش ئەو شتانەم بەدری منە جەمال درن دەزانین دەزانین تەمەشا گۆتت ئەوەکان ئەوانە بەچنە کامیان بە پەتاتەیە پەتاتە ئەوەیان چییە؟ ئێ ئەو پەنیرەکم دەوێت لەگەڵ کرواسونەکەی نا با شوکولاتە بێ با شوکولاتە بی کاکە باشە تاو هەر ئۆندەی دەخۆم ناوێرم زیاتر بخۆم کاکە ها تەمەشام دەکەن دەرین ئەتوو هە دەخۆی لە دێرە دادەنیشم باشە شیرەکیشم دەوێ ئەرێ وەڵا شیرەکیشم دەوێ دە باشە ئەو جارە لە چای بووە شیرەکی خۆش بێ ئەو دوکانانە ئیشتیهات دەفتەوە حەز لە خواردنی خۆش دەبی. یاخوا دەستت خۆش بیتن زۆر زۆر سپاست دەکەم بەڕاستی بزانم خۆشە شیرەشی زۆر خۆشە هێلیان تێکردە بەڕاستی زۆر زۆر خۆشە دەستیان خۆش بیتن ئەمن ئەو خواردنەی تەواو دەکەم و بەردەوام دەبم.